مامۆستا سەبارەت بە نێرگلەی، ئێستا ئەمنوا نێرگلەی دەکێشم. نێرگەلەکەت دانێ ئینجا قسە لەگەڵ منا بکە. دام نایە، یعنی دام نایە، یعنی بەس لەکنما. باش. یعنی تەمەشای لایفەکەتم کرد، هەر دەلی نێرگلە حەرامە. باشە ئێستا ئەمن بڕۆمە جێیەکی دی زینایەکی بکەم، گوناحێکی دی بکەم، ئەوەیان باشترە نێرگلەکەیان؟ لا حول ولا قوة إلا بالله. وچ قیاسێکە برا عەزیزەکەم، حەرام حەرامە. حەرام حەرامە، ئەجە نێرگلەکە حەرامتریان ئەویان حەرامترە. یعنی ئێستا ئەگەر من نێرگلەکەی دانێم بچم زینایەکەی بکەم، ئەو گوناحترە و تاوانی زیاترە لە نێرگلەکەی. یعنی تۆ بە هەموو خیبرە و سەقافەت و تەمەنێکتەوە ئەم پرسیارت کرد؟ ئەجی چییە؟ یعنی نێت و دەلی نێرگلەکە حەرامە، جغارە حەرامە، تو هەمووت حەرام کردیە. حەرامە کاکەی تر، خۆ بەدەستی من نییە. دەزان بەدەستی تو نییە. تو دەلی نێرگلە حەرامە، زینا حەرامە. حەرامە، خۆ حەرامی کردو کاکە، خۆ من دەزانم حەرامە. تا من نێرگلی دەکێشم. ئەی کێشی تو کێشەی تو ئێستا نایکێشم، نایکێشم. تو دەلی زینای نەکە، نێرگلەی نەکێشە، جغارەی نەکێشە، نەچوو ئەوەی نەکە، ئەوەی نەکە. پرسیارەکەم هەر ئەوەندە بوو. ئەگەر حەرامیشە نێرگلەکەی دا ڕاست فەڕەدەی. وەڵێ حەرامە، چاوە ڕاستەکەم، حەرام حەرامە، خوای پەروەردگار حەرامی کردووە. تەواوە، تەواو، دەستت خۆش بێ مامۆستا. باشە چاوەکەم، خوا لەگەڵ. سەلامەت بی، سەرچاو. سەرچاو.